Ben Gunn first came to Treasure Island many years ago when he was a member of Captain Flint's crew. At that time, Billy Bones was the ship's mate and Long John Silver looked after the ship's supplies. Flint took 6 strong sailors to the island to help bury the treasure, but he came back alone. He killed them all. چەندین ساڵ پێش ئێستا بۆ یەکەم جار بێنگان هاتووە دوورگەی گەنجینەکە لەو کاتی ئەندامانی چەتەکانی فلین بوو ئەو کات بیڵی بۆنز هاوڕێ یەکەمی فلین بوو و لۆنگ جۆن سیلڤەر چاودێری کەلوپەلەکانی کەشتێکەی دەکرد. فلین 6 دەریاوانی بەهێزی بردا دوورگەکە بۆ یارمەتیدانی هەشاردانی گەنجینەکە بەڵام فلین بەتەنیا گەڕایەوە هەمووانی کوشتبوو. On his second visit to Treasure Island, Ben Gunn was on a different ship and he persuaded the crew to help him look for the treasure. During the next 12 days, they looked for the treasure, but they found nothing. After that, the other crew members angrily left him on the island with just a gun, a pickaxe, and a spade, and they told him to find the treasure himself. لە سەردانی دووەمیدا بێنگان بە کەشتێکی جیاوازی تر هاتۆ بۆ دوورگەی گەنجینە و بێنگان قەناعەتی بە دەستەی دەریاوانەکەی هێنابوو بۆ یارمەتیدانی لە گەڕان بە دوای گەنجینەکەدا. بۆ ماوەی 12 ڕۆژ بە دوای گەنجینەکەدا گەڕان بەڵام دەستەی دەریاوانەکە هیچیان نەدۆزیەوە. دوای ئەمە ئەندامانی دەستەکە بە تووڕەیەوە بێنگانیان جێهێشت لەسەر دوورگەکە لەگەڵ تەنها چەکێک قازمێک و خاکەناسێک و پێیان وت گەنجینەکە بۆ خۆت بدۆزەوە. In the 3 years from then until now, he's lived alone and he's had only goats, berries, and fish to eat for all that time. During these years, he seems to have found Flint's treasure because he says that he's rich. لە ماوەی ئەو 3 ساڵەدا لەو کاتەوە تا ئێستا ئەو بەتەنها ژیاوە و تەنها خۆراکی بزن و تو ماسی بووە بۆ خواردن. بە درێژایی ئەو کاتە لە ماوەی ئەو ساڵانەدا پێدەچێت کە گەنجینەکەی فلینتی دۆزی بێتەوە لەبەر ئەوە دەڵێ کە ئەو دەوڵەمەندە. When Ben first sees Jim, he's frightened that Flint's ship has returned. Ben promises to give Jim some of his treasure because the boy is the first to find him. He hopes that the squire will want his help and will let him leave Treasure Island forever on the Hispaniola. کاتێک بۆ یەکەم جار چاوی بە جیم دەکەوێت دەترسێت لەوەی کە کەشتێکی فلین گەڕابێتەوە بەڵێن بە جیمدا هەندێک لە گەنجینەکەی بداتێ لەبەر ئەوەی ئەو کوڕە جیم یەکەم کەس بۆ کە ئەوی دۆزیوەتەوە. بێنگان ئاواتە خواز بوو سکوێر داوە یارمەتی لێ بکات و ڕێگە بدات بە کەشتی ئیسپانیۆڵا دوورگەی گەنجینە جێبەهێڵێت بۆ هەتایە.